Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. سڵاو لە هاوڕێیان و ئازیزان، بەڕێزان دیسانەوە من هاتم عین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بەڕێزم ئەگەر تۆ یەکەم جارە ئەو channel ە یەبینی، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ە بڵاوەکەمەوە کە توانی بێ بەرامبەر دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنی. Channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتێ چالاک بکە بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی یەک upload دەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب تۆی ئاگادار بکاتەوە. بەلێ هاوڕێیان هەر وەکو ئەزانن دراوە ئەلکتڕۆنیاکان چەند بە نرخن و هەموو ڕۆژێ نرخەکەیان ئەچیتە سەرەوە و بەرزە بیتەوە واتە ئێوە ئێستا توانن بە کۆکردنەوەی دراوە ئەلکتڕۆنیاکان لە داهاتووەکی نزیکدا زیاترین سوود بکەن ان شاء اللە. بەڕێزان ئەمڕۆ ئەموێ بۆ ئەوەی ئێوە دراوەکی تر دراوێکی ئەلکتڕۆنی بەدەست بهێنن کە زۆر هەرزانە ئێستا هەر وەکو Dogecoin کە پێشان چەند هەرزان بوو بەلام ئێستا ڕۆژ بە ڕۆژ سعرەکەی ئەچیتە سەرەوە و گران ئەبێ. دراوی ئەمڕۆ هاوڕێیان Feyorra یە کە دراوێکی زۆر هەرزانە ئێستا، واتە ئێوە ئێستا ئەتوانن بە کۆکردنەوەی Feyorra لە داهاتووەکی نزیکدا زیاترین سوود بکەن. ئێستا هەرزانە هاوڕێیان، ئەم وێبسایتە Feyorra یەکی باشە دە چونکە هەرزانە، سبەی ئەگەر گران بوو بەم شێوەیە ئێوە ناتوانن دراوی ئەلکترۆنی Feyorra کۆبکەنەوە. هەر وەکو Dogecoin ئەگەر لە بیرتان بێت کە چەند هەرزان بوو بیداتێ کە داخلی وێبسایتەکان هەبوون زۆر بە باشی ئەتان توانی Dogecoin کۆ بکەنەوە، بەڵام ئێستا کە گران بووە ناتوانن وەکو پێویست Dogecoin کۆ بکەنەوە چونکە نرخەکەی گران بووە. و ئەمڕۆش Feyorra هاوڕێیان Feyorra زۆر هەرزانە لە ئێستاوە ئێوە توانن بە کۆکردنەوەی زیاترین Feyorra لە داهاتوویەکی نزیکدا زیاترین سوود بکەن. بەڵێ هاوڕێیان پێش ئەوەی بچینە سەر ناونووسین لەم وێبسایتەی ئەمەوە شتێکتان پێ برێم. سێ ڤیدیۆی تر ماوە بۆ بەشی دووەم، واتە جگە لەم ڤیدیۆیە سێ ڤیدیۆی تر ماوە کە من ئەو سێ ڤیدیۆیەش بڵاوەکەمەوە، واتە 10 ڕۆژی تر من دەست بە بەشی دووەمەکەم کە چۆنیەتی verify کردنی PayPal و دروستکردنی account ی PayPal تان بوو لە بەشی سێم شەرحەکەم و بۆ ئەوەی ئێوە حسابی بانکی PayPal تان هەبێت و هەروەها باشترین وێبسایتەکانیش و باشترین گەمەی مۆبایل کە ئێوە ئەتوانن لە ڕێی PayPal ەوە زیاترین دۆلاری ئەمریکی لە بەشی سیامە بەدەست بهێنن. بۆ ناونووسی لەم وێبسایتەی هاوڕێیان من لینکێکم لە ژێر ئەم ڤیدیۆی داناوە، کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکەی ئەکەن دێنە ئەو سەفحەیە لێرانە لەسەر بەشی register کلیک ئەکەی، بەڵام پێش ئەوەی هاوڕێیان ڤیدیۆکەی بە پێش مەیخن چونکە زۆر کەس دواتر پرسیارم لێکە هەمان پرسیار کە لەناو ئەم ڤیدیۆیەم باس کردووە، تکایە ڤیدیۆکەی بە تەواوی تەماشا بکەن و بە پێش مەیخن بۆ ئەوەی بە باشی تێبگەن و هەلە نەکەن. بەڵام پێش ئەوەی بچینە سەر ناونووسینەکەی هاوڕێیان لێران هەر وەکو ئەبینن ئەم وێبسایتە 3212 user ی هەیە واتە کاربەری هەیە و هەروەها تاکو ئێستا ئەوەندە coin بەخشیوە بە user ەکانی تاکو ئێستاش بڕی ئەوەندە پارە لەم وێبسایتە ڕاکێشراوە. بەلێ هاوڕێیان بۆ ناونووسین کاتێک کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ئەو سەفحەیە لێرانە لەسەر register کلیکەکەی کاتێک کە کلیکت کرد هاوڕێم لێرانە ئیمەیلێکە نووسی لە بوشای دووەمە password واتە وشەی نهێنی و لە بوشای سێیەمە هەمان وشەی نهێنی دووبارەکەیتەوە و کاتێک کاوانت نووسی هاوڕێیان لێرانە I'm not robot و دواتر لەسەر get started کلیکەکەی. بەڵام چونکە من پێشتر ناونووسینم کردووە هاوڕێیان من ئەچمە سەر account ی خۆم لەم وێبسایتەی. هاوڕێم کاتێک کە تۆ ناونووسینەکەی زۆربەی وێبسایتەکان message ێک بۆ Gmail ەکەت ئەنێری تۆ ئەبێ بچی ئەو Gmail ەی verify بکەی واتە message ێک کە بۆ Gmail ەکەت ئەچی لینکێکی شینت ئەدەتی لەسەر ئەو لینکە شینەی کلیک بکەی ئەوجا بچیتە ناو وێبسایتەکە هەر کەسێ ئەو کێشەی هەبوو کە ناتوانێ بچیتە ناو وێبسایتەکان با بچی Gmail ە ئەو Gmail ەی کە دایتە وێبسایتەکان بیکەتەوە و ئەو message ە verify بکە کە لینکێکی شینی تێدایە و کلیک لەسەر لینکەکەی بکات و بۆ ئەوەی بتوانێت بە ئاسانی بچیتە ناو وێبسایتەکان. ئەوەش بۆ ئەو کەسانەی کە نامەیان ناردبوو کە ناتوان بچنە ناو وێبسایتەکان. و هەروەها شتێکی تر هاوڕێیان ئەو وێبسایتانەی کە من بڵاوەکەمەوە هەر هەمووشیان بۆ مۆبایلی ئەبێ، واتە ئێوە ئەتوانن لە ڕێی مۆبایلیشەوە. لەم وێبسایتانە کار بکەن. بەڵێ هاوڕێیان چونکە من ناونووسینم کردووە چمە سەر بەشی login. لێرانە هەمان Gmail کە دایتمە ئەم وێبسایتە و هەروەها password ەکەیان نووسم. لێرانە I'm not robot traffic light verify ەکەم و دواتر لەسەر login کلیک ەکەم. بەڵێ ئازیزان هەر وەکو ئەبینن من هاتمە ناو account ی خۆم لەم وێبسایتەی لێرانە balance پێشانەدەم لێرانەش ئەنێرژی هەیە هاوڕێیان دواتر پێتان ئەرێم کە ئەو ئەنێرژیە بۆچی بەکاردێت بەڵام بۆ ئەوەی ئێمە بتوانین لەم وێبسایتەی دراوی ئەلکترۆنی فیۆرا بەدەست بهێنین بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی ڤیدیۆکەی بە پێش مەیخن چونکە شتە گرینگەکان لە ناوەڕاستی ئەم ڤیدیۆی باس کراوە. لێرانە بەشی shortcut link هەیە کاتێک کلی لەسەر shortcut link یەکەی چەندین shortcut link تەدەتێ و تۆ ئەتوانی بە تەماشاکردنی ئەو shortcut link انە دراوی فیۆرا بەدەست بهێنی و هەروەها کاتێک کلی لەسەر view ads یەکەی وێبسایت تەدەتێ کە تۆ بە تەماشاکردنی ئەم وێبسایتانە لێرانە هاوڕێیان coin تەدەتێ دواتر پێتان دەرێم کە coins بۆ چییە کاتێک کلیک لەسەر go یەکەی لێرانە هەروەکو بینم 24 چرکە تۆ دەبێت تەماشای ئەم لەناو ئەم وێبسایتەی بمێنی بۆ ئەوەی coin ەکەی بەدەست بێنی هاوڕێیان چاوەڕێکەین تاکو ئەو چرکەیە تەواوە بێ. لێرانە هاوڕێیان I'm not robot traffic light هەلەبژێری next ەکەی هەر بەم شێوەیە هاوڕێیان کارەکان ئەنجام ئەدەی دواتر verify ەکەی کاتێک کە verify ت کرد دێیتەوە سەفحەی یەکەم سەفحەی دووەم قەپاتەکەی OK ەکەی لێران هەر وەکو بینە هاوڕێیان coin ەکە زیاد بوو کاتێک کە کلیک لەسەر manual faucet یەکەی لێرانە تۆ ئەتوانی هەرچەند کە بتوێ captcha کان ئەنجام بدەی و دراوی فیۆرا بەدەست بێنی لێرانە هاوڕێیان کلیک لەسەر ئەو ئایکۆنە یەکەی پێنج coin ی تر هاوڕێیان لێرانە هەر وەکو بینن ئێوە تەنها بە تەماشاکردنی وێبسایتەکان و هەروەها shortcut link ەکان ئەتوانن ئەنێرژی ئەنێرژیەکەتان لێرانە زیاد بکەن ئەو ئەنێرژیە بوو چییە؟ بۆ ئەوەیە چەند ئەنێرژیت لێرانە زیاتر بێ تو ئەتوانی لە بەشی manual faucet هاوڕێیان زیاترین captcha کان ئەنجام بدەی auto faucet شەیە تو ئەتوانی هەروەها لێرانە هاوڕێیان بە شێوەی ئۆتۆماتیک بۆ تۆ دراوی فیۆرای mining ەکە هەروەکو بینن لێرانە ئێستا من 15 coin م بەدەستێنا بۆ ڕاکێشانی پارەکە هاوڕێیان دێتەوە خوارەوە. فیۆرا هەیە و هەروەها دەش دۆجکۆین، تڕۆن، لایتکۆین، دیجیبایت و هەروەها تێتێریش هەیە هاوڕێیان کە ئێوە ئەتوانن بە هەر ئەرزێکی دیجیتال کە ئەتانەوێ ئێستا ئەو 15 coin ەی بۆ نمونە من ڕابکێشم من ئەچمە سەر FaucetPay ی خۆم هەروەکو بینن لێرانە بڕی ئەوەندە فیۆرام هەیە هاوڕێیان کاتێک کە کلیک لەسەر withdraw یەکەی لێرانە فیورای هەلەبژێرم و 15 coin م هەیە و دواتر withdraw ەکەم هاوڕێیان کاتێک کە withdraw م کرد لێرانە بڕی ئەوەندە ساتوشیم بەدەستێنا ئێستا OK ەکەم ئەچمەوە سەر FaucetPay یەکجا سەفەکەی refresh ەکەم هەر وەکو ئەبینن لێرانە دراوی فیۆرا زیاد بوو. بۆ ئەوەی ئەدرسەکەت بینی لەناو ئەم وێبسایتە ئەچیتە سەر بەشی deposit لێرانە هەر ئەرزەکت کە ئەتوێ هاوڕێیان ئەتوانی بینی و لە سایتی فیۆرای دانێی بۆ ئەوەی پارەکەی ڕابکێشی بۆ نمونە لێرانە دۆجکۆین کۆپیەکەی و و هەروەها ئەچی لێرانە دۆجکۆین کە هەلەبژێری ئەدرسی دۆجکۆینەکەت لێرانە دانێی و کاتێک کە coin ت بەدەستهێنا لێرانە ئەنووسرێ حساب بانکی FaucetPay لینکی حساب بانکی FaucetPay ش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم بۆ ئەوەی ئێوە بەشداری لە حساب بانکی FaucetPay بکەن هەروەکو ئەبینن لێرانە هاوڕێیان فیۆرا هیچ ئەدرسێکی نییە کە ئێوە بینە ناو ئەم وێبسایتەی بەڵام من ڤیدیۆکم دروست کردووە سەبارەت بە چۆنیەتی دانانی ئەدرسی فیۆرا لە ناو FaucetPay لینکی ڤیدیۆکەش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوە بتوانن هەروەکو ئەو حسابانەش حسابی فیۆراشتان هەبێتن هاوڕێیان. بەڵێ هاوڕێیان هەر لە بەشی dashboard ا لە خوارەوە لێران هاوڕێیان referral link هەیە هەر کەسێ بێت بە لینکی تۆ ناونووسین بکە لەم وێبسایتەی ئەم وێبسایتە پاداشت دەدەتێ. واتە لینکی referral لێران هاوڕێیان هەر وەکو بینن کۆپیەکەیت و وادەی بەو کەسەی کە توێ بە لینکی تو بێت. لەم وێبسایتەی ناونووسین بکە و تۆ جگە لەوەی کە لەم وێبسایتەی دراو بەدەستێنی لە ڕێی لینکی خۆتەوەش دراوی ئەلکتڕۆنی بەدەست بێنی. پێم وایە شتە گرینگەکان لە ناو ئەم وێبسایتەش وێوە باس کرد، هیوادارم ئێوە لەم وێبسایتەی بەشداری بکەن چونکە فرسەتەکە ئەو فرسەتە نایەتەوە هاوڕێیان چونکە ئێستا دراوی فیۆرا زۆر هەرزانە و ئێوە لە داهاتووەکی نزیکدا ئەتوانن زیاترین سوود بکەن ان شاء اللە. و هەر وەکو گوتم هاوڕێیان لە بیداتی ڤیدیۆکەش سێ ڤیدیۆی تر ماوە لە بەشی دووەمە ئەو سێ ڤیدیۆشی تەواوەکەم و ان شاء اللە دەست بە بەشی سێیەمەکەم و چۆنیەتی verify کردنی پەیپال بەشداریکردن لە ئەکاونتی پەیپال و هەروەها باشترین وێبسایتەکان بڵاوەکەمەوە لە بەشی سێیەم دولاری ئەمەریکی بەدەست دێنن و یەکسەرە بخنە ناو حساب بانکی پەیپالی خۆتان. بەلێ هاوڕێیان سوپاسی ئێوە ئەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون سوپاستان ئەکەم هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبوم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر و هەروەها فێرکاریەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.